بنای خوای بخشنده و مهربان قطابیانی هجاو بینران و بیسرانی خوشوی سلام علیکم لا ادامه گفتگوی اکادمیک و خالکانی کسایتی اکادمیک و غیری اکادمیکا گیشتین و خزمتتان هیوادارم هاوری من بن ام جاره لسر گفتگو قصه اکین گفتگو وکو گرنگترین خالی ناساندنی بشر چون یجن بشر بوونەوەرێکی ناتقە ناتق یعنی ئەهلی گفتوگۆس ئەیخێنە بەر چاو تا بزانین گفتوگۆ چەند جۆرە و گفتوگۆی ئاکادمیک ئەبێ کام جۆر بێت گفتوگۆ ئەتوانین بڵێن لە یەک دابەشکردنا بە دوو لایەن دابەشەکرێت گفتوگۆی بێهەدەف و گفتوگۆی ئامانجدار و هەدەفمەند گفتوگۆی بێهەدەف ئەوەیە کە زۆرترین گفتوگۆی کۆمەڵگا لە ناوخۆ ئەگرێتە بەر هەر لە شەونشینی هەتا ناوی تاکسی و هەتا کات کوشتن و وەخت لە بین بردن ئەگەر کۆمەڵگا وەکو ئیجتماع کونشی بێت گفتوگۆ یەکێ لە کونشەکانە کە گفتوگۆی بێهەدەف ئەکشن یا کونشێکی پڕڕەنگ نییە کە بتوانین ناوی بوین وەکو شتێک کۆمەڵگا پێش ئەخات گفتوگۆی بێهەدەف گرنگترین تایبەتمەندی و نیشانەی ئەوەیە کە کەسەکان تێنتێی نازانن لە کێوە هاتوون چۆن هاتوون تێ و چۆن لێیت ئەچنە دەر و گرنگترین نیشانەی ئەوەیە کە کات لە بینەوەت و خەڵکیش ڕەنگە بۆ ڕابواردن ڕازی بە ئەوە بوون کە کاتیان دەبین بچێ لە حاڵێکا کات گرنگترین سەرمایەی هەر ئینسانێکە و بە فیڕۆدانی کات لە بین بردنی عومرە ئەڵێن لە کۆمەڵگایەکە نووسی بوویان لەسەر گۆڕی مردووەکان فلانە کەس ڕۆژی لەدایک بوون فلان ڕۆژی مردن فلان تەمەن 50 ساڵ بەڵام 3 ساڵ ژیاوە یعنی 50 ساڵەکە 47 ساڵی بە شێوەی بێهەدەف لە بین بردووە کە یەکێ لەو شتانە ئەو 50 ساڵەی لە بین بردووە گفتوگۆی بێهەدەف بووە و 3 ساڵی ژیاوە کە ئەوە ئیتر پێویست ناکە ئیسا من شی بکەم و چۆنە چون ئێمە ئەمانەوێ لەسەر گفتوگۆ قسە بکەین ئەو لایەنەکەی گفتوگۆ گفتوگۆی هەدەفمەندە ئامانجێکی ئەس گفتوگۆ گفتوگۆ هەدەفمەندەکان ئەبنە چوار شێوە شێوەیەکیان بۆ تەفاهم و لێک حاڵی بوونە گفتوگۆی معنا مەحوەرە شێوەیەکیان بۆ ناسین و تەشخیص و کەشف و دۆزینەوەس کە ئێژین پێی گفتوگۆی ئیکتشافی یا گفتوگۆیەکی شناخت مەحوەر گفتوگۆیەکی ترمان بۆ تەوافقە وەکو گرێبەستەکان وەکو کاتێکە لە بینی دوو کەسە ناڕزایەتیەک دەست پێکات شکایەتێک برایەتیەک مامەڵەیەک کە ئەبێ تەوافقێک بکەن لەسەر عەقد و قەراردادێک گفتوگۆیەکە لە بینی دوو کەسە ڕەنگە بە ڕزایەت یا بە ناڕزایەتی دەست پێ بکات وەکو کێبەرکێ وەکو مسابقە وەکو ڕقابەت کە دوو نەفەر هەوڵەدەن کە لە شتێکا کێبەرکێ بکەن و ئەبێ یەکێکیان براوە بێ و یەکێکیان دۆڕاو کە ئەمە ڕقابەتی پێژنێمە ڕکابری ئەم گفتوگوانە هەر کامێکیان تایبەتمەندیەکیان هاوە هەر کامێکیان شێوەیەکیانە کە شێوەی ئاکادمیک لەمانەغا ئەبێ بدۆزینەوە بۆیە لەبرا چینە ناوی گفتوگۆکان ئەم جارە یەکەمینیان ئەخێنە بەرچاو گفتوگۆی مفاهمەی یا گفتوگۆی معنا مەحوەر یا گفتوگۆیەکە لێک ئەیکەین بۆ حاڵی بوون لە خواست و عەقڵ و هەست و داخوازیەکانی یەکتری ئەم گفتوگۆ زۆرتر لەوە کە گرەکی بێت بەرانبەر لە مەیدان بەدەر بکات شتێکی لێ دەربێرێ و کەشفی بکات یا قەراردادێکی تەکا بکات لەسەر گرێبەستێ زۆرتر ئامانجی ئەوەیە بەرانبەر قسەکانی بکات هەوڵ بدات شتەکانی بێژێت بەربەستەکانی بۆ لابووین تا قسەی خۆی بکات خۆی سانسۆر نەکات خۆی نەشارێت و نەیترسێنین تا نێژێت هانی نەدەین تا زیاگە بێژێت بەڵکو وەکو خۆی ڕێگە و جێگە و کات و فرسەتی پێبدەین بەشک و قسەکانی بکات تا ئەو بتوانێت خۆیمان پێ بناسێنێت زۆرتر ئەم گفتوگۆ بۆ مشاورە باشە بۆ توێژەر کە پێویستە ئەو کەسەکەتێت ناخی خۆی دەربڕێت تا ئێمە لێی حاڵی بووین
تا اگر دواتر گفتگو که اکینا گفتگوی که درمانی گفتگوی که با یارمتی پیشتر ناسینه کمان کردوید همو دکتوریک با یارمتی او کسا هاتو بولای ابی اول گوه گر بید گوه رایل بید او کسا خوی در ببرید ایشی، نخوشینی، دلتنگی، خموکی، دل راوکی لاشه چی اسی؟ عیب کانی بیجه تو ایمه لیور ببدین لیرا ابی وریابین هشمن با وطکان و وشکانی بران برو بید رنگ او کسی که نوخویی بید رنگ کسی که بید که گفتگوی اکادمیک نزانه مبهم قصب کرد بید بیجه هیلاکم بیجن کهت گله که ایجه گشگیانم گشگیانم علاجه که زور سخته ابی لیه بپرسین گشگیانو کهست منوا حالی بوم ایشکت هیه ایشکت زور ترواله کهو که او دست بنات سری اگر دستی نا اثر دلی دستی نا اثر مشکی دستی نا اثر قاچی دیاره بمشیوه راحت تر ایمالی حالی بین ابی فرصتی بدینی نیترسینین پلی پی نکین کاتی بدینی اگر وامان کرد گفتگو که براو شناخت چواد براو ناسی نچواد زور کات لرانا اشتراکی لفظ یک معنا بو یک وشنیه وشکان چندین معنا اگر نبر که کسی معنا یکم یجو اما معنای سی همی دی حالا گرین و ابیت هوی او جیاتی لیک حالی بوین دابران دست پیب کن یا گفتگو یک دست پیب کن که رقابتی او بجه او اما حالی بون ور بگرین لمیدان بدر کرنو دوران دست پیب کن با نمونه تمثیل یکیجم لکردواری خومانا باق دو معنی هی لا هورامانی ایرانا بوق به معنای علیشیش قلمونه ولا مهابادو لا کردستانی امدیوا لهریما بوق به معنای قرواقه کاتل ایرانا میوانک زور خوشویستوی دوی سربرینی گسکو مامرو امانه اگر روزی آخر بیوی بروات حسب که نشوات یجین دانیشه تا بوقی کد بو سربر اگر میوانکا خلکی هورامان نبید و ازانه و تو مانه دانشه تا قرواقه کد با سرورم و ام باقه که او بمشه و ای بیسی رنگ تالیب کد، تونیب کد، توریب کد باشتروه نمان ترسینید تن نبیتو، توره نبیت بشه و ایکی اکادمیک بپرسه فرمود باقم با سروری ما بستد لباق چیه؟ ایما نازانین باق لای او بچیه جن چون لای ایما باق چیده که سری نبرن با میوان اویش جهت باق ما بستم قلمونه علیشیشه و ابینین با آسانی بل یک تیگیشتن آهانی و فریخی رومان تیگات زور کات گفتگوی لیمه لکوملگا بشیوی اکادمیک نیو بشیوی ناخویه کسی که بزاری گرکی خوی چتیک یجه که لگرکی کی ترا چتیکی ترا کنین دست بیکین ایتر سینی گالتا دست بیکین خموکی کات دست یخین تانه لیدین ای که نه حکایت و گفتگو که با همیشه اپچره و رابطه انسانی ابره بلام لگفتگوی اکادمی که کاته کسی گوشه یک بکار تیره ایمه لیتیه نگین داوی رون کردنوی لیکین داوی آسان کاری دیکین تا لیتیه بگین کاته که لیک تیه گیشتین اتوانین قناخی دواین ببرین بم گفتگوی اجن گفتگوی معنا محور هیوادارم گفتگوی ناخویی من که نه گفتگوی کی معنا محور هیوادارم با لیکولینو لسر اوش سیشه و گفتگو که لحلقه کنی ده هاتوا هاوری من کن.